کاکە ئا ئەمڕۆ بەفرە بارێ ساردە وەنیە؟ چاویلکەکەم لابەم بەفرە. وەرە بەفرەکە ببە بە هاوڕێم ئادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم ئەو جوانیەی تۆ خۆ منیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو هەورەکان ڕووناکە. چەند بیری چەپڵەکانمە کرد. ئەتوانن چەپڵێکی تر؟ زۆر سوپاس. دەستان خۆش بێ. خۆشەویستانم ئازیزانی من بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژێک لە سەعات 4 بۆ 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ بۆ ئەوەی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەینەوە و پرسیاریان لێ بکەین و یاری بکەین و چێژ ببینین لە ماوەی مناڵان پێکەوە و دواتر دیاریان پێشکەشکەین ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن بە شێوەیەکی ڕاستەوخۆ هەر ئێستا مۆبایلەکانتان بێنن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 0751 849 03 هەلۆ هەلۆ ئەمەی بەناوە حەزم لێ گۆرانیەکی تریش بڵێم. ئەتوانم یەک گۆرانی تریش بڵێم؟ بێ دە باشە دەی ئەوەی بۆ بەسی بۆ بەسی. وێرد وێرد ئەهاتە خوارێ Follow Jason on a هەورە بارێ. ورد ورد دەهاتە خوارێ وامزانی هەورە بارێ ئەوەی باری کچێک بوو ڕەنگی سپی بەفر بوو ورد ورد ئەهاتە خوارێ وامزانی هەورە بارێ. ئەزانن جارێکی کەش پێم وتن بە مناڵی من کە بەفرەباری وام بەزانی هەورە بارێ. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ بۆ دابینکردنی دیاری باش بۆ هاوڕێکانم. ئەڕۆینە لای یەکەم هاوڕێی ئەمڕۆمان بە ناوی دەوەن. دەوەن. بەڵێ. چۆنی؟ دادە دادە تەوار چۆنی؟ دادە تەوار زۆر زۆر باشە تۆ چۆنی دەوەن؟ باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ لە بالیسان. لە کوێ؟ بالیسان. وای خۆشحاڵی لای ئێوەش بەفرە بارێ؟ بەڵێ. ئەی بووکە بەفرینە و دروست نەکرد؟ دروستم کرد. تخوا بەڕاستە؟ وای ئەی بۆچی بە منیش نەوت منیش بێم هاوکاریت کەم گێزەرێکم هێنا ئەم کرد بە لوتیەوە ئەری پێم بڵێ چۆن دروست کرد چیت بۆ پێوە کرد؟ گێزەرم بۆ پێوە کرد. ئێ کێ و کێ دروستان کرد سەرەتا لەگەڵ کێ ڕۆشتی با لێوە دەست پێ بکەین. باوکم و دایکم و خوشکەکەم. ئای چەند جوانن بە خێزانی ڕۆشتوون دڵخۆشم کە وا بینم خێزانەکان لەگەڵ مناڵەکانا پێکەوە ئەڕۆن چێژێکی تایبەت ئەبینن لەم سەرمایە ئێ ئەنجە دواتر بووکە بەفرینەکەتان زۆر گەورە بوو؟ بەڵێ. ئێ ڕەسمتان گرت لەگەڵی؟ بەڵێ وێنەمان لەگەڵی کرد. ئەی چەندێکتان پێچوو تا دروستان کرد؟ نیو سەعات. نیو سەعات! ئەی لە ماوەی ئەو نیو سەعاتەیا نەتوایەوە؟ نەخێر ئێستاش ماوە. کەواتە زۆر بە باشی دروستان کردووە. ئێ چاوەکانی چیت بۆ دانا بۆ چاوەکانی؟ زەیتون. زەیتون. ئەم بیرۆکەیەکی زۆر باشە من کە شێرە بەفرینیان بوو کە بەفرینەم دروست دەکرد هینم دانا بەردی بچکۆلا بەس زەیتون هەم کێشی کەمترە هەم جوانتریشە زەیتونی چ ڕەنگ؟ خوشکێکی بچووکم هەیە ڕێک هەندی ئەو بوو. ڕێک چی؟ خوشکێکی بچووکم هەیە. ئێ؟ شەش مانگە ڕێک هەندی ئەو بوو. وەکو ئەو گەورە بوو. ئۆ وەکو ئەو گەورە بوو چەند جوانە تەمەن درێژ بێ. خوشکە بچکۆلەکەت لاوەیە؟ بەڵێ. خوشکە بچکۆلەکەت لە ماڵە لاتەوەیە؟ بەڵێ من دوو خوشکم هەیە. کەواتە سڵاو بۆ خوشکەکانی دەوان چۆنن گیان لە منە؟ ئەوان سڵاویان بۆ تۆ هەیە. سڵاو خۆشمەوێن ماچتانەکەم بەیوام کە هەمیشە دڵخۆش بن. زۆر باشە ئەڕۆینە لای چرخەکەمان ئەڕۆینە لای چرخەکەمان ئەگەر تۆ ئامادە بیت. دەوان ئامادەی؟ بەڵێ. زۆر باشە کەواتە با پێکەوە بڕۆینە لای چەرخەکەمان و بڵێین یەک دوو سێ. کوا دەنگی میوزیک؟ واو سێرکە چیمان بۆ دەرچوو دۆزینەوەی بووکەڵەکان. ئەڕۆینە لای بەدڵتە منیش بەدڵمە ئەڕۆینە لای بۆکسەکانمان ئەم بڕگەیەمان لە ژمارەیەک هەتا ژمارە هەشتمان هەیە سەرەتا ژمارەیەک دیاریکە ژمارە چوار. ژمارە چوار یەک دوو بڵێ سێ. سێ. واو سەرکەتیمان بۆ دەرچوو. بەڵام تۆش یارمەتیم دا. ئەم باشە تۆ ژمارەیەک بڵێ ژمارەیەکی ترمان پێ بڵێ. ژمارە هەشت. ژمارە هەشت یەک دوو بڵێ سێ. دە بڵێ سێ. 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 خۆی نەبوو بەس هاوڕێ ئەوە. ژمارەیەکی تر. ژمارە شەش. شەش. دەوەن ئەڵێ ژمارە شەش. با بزانین ژمارە شەش جوچکەکەی تایە؟ یەک دوو ژمارە شەش ژمارێکی جوان نییە. ئەو جوجەڵێڕە خوشکەکەم خوشکە بچکەکەم بوو. ئۆی گیانەکەم ئەو جوجەڵێ ڕێگەڵی خوشکە بچکۆلەکەتە ئەو چەند ساڵە؟ ئەو شەش مانگە. ئۆی چەند جوانە تەمەن درێژ بێ. ئەبینم لە ناو خێزانەکەی تۆیا دەوەن خۆشەویستیەک هەیە لە نێوان تۆ و دایک و باوک کە پێکەوە ئەمڕۆ ڕۆشتونەتە دەرەوە شەڕە بەفرتان کردووە بووکە بەفرینەتان دروست کردووە و چەند بە جوانی ستایشی ئێستا خوشکەکەتەکەی وەسفیەکەی کاڵەی لە جوچکەکە ئەو جوچکە ئەدۆزینەوە پێکەوە ئەبێ بیبینەوە باشە؟ سپاس بۆ خدای گەورە. سپاس بۆ خوای گەورە. کەواتە ژمارەکە بگۆڕە ژمارەیەکی تر. ژمارە دوو. ژمارە دوو یا. سێ. سێ. دەی بە هیوای بەختێکی باش. یەک ئەمە دوا بۆکسی تۆیە بە هیوای بەختێکی باش. یارمەتیم دەتکە. ئەی دەوە من لەو ساکۆ چیەکەم؟ وڵای گلەی بێ. یەک دوو بۆسە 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 نایکەمەوە ئەگەر بیبەیتەوە چیەکەی گۆرانێکمان بۆڵێ بەڵێ گۆرانی خۆشە زانی بەڵێ دەربارەی شعرێکە زانی دەربارەی نیشتیمان واو کەواتە با پێکەوە بڵێین یەک دوو سێ چەپڵەیەکی بەهێز هەر بژیت پەیوەندەکەی دامەخەنەوە تکایە با شعرەکەمان پێشکەشکە دەوەن بەڵێ. براوە بووی دەوان پیرۆز بێ شعرەکەت وەرە وەرە شعرەکەت کوانێ نیشتیمان. ئێ. لە شایدا لە وەختی هەڵپەڕینە، لە خۆشیدا لە کاتی لە خۆشیدا لە کاتی پێکەنینە، لە کۆڕی ماتەم و گریان و شینە، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. لە کاتێکدا بە شەو کات بە شەو کاتێ بەسەرما زاڵ دەبێ خەو، بە ڕۆژ کاتێ دووبارە دێتەوە شەو، لە کاتێکدا کە دەدوێنم ئەم و ئەو، ئەمن ئەی نیشتیمان تۆم هەر لە بیرە. دڵیشم پڕ بوو یەک چەپڵەی بێت. هەمیشە ئێمەش نیشتیمانمان لە بیرە بە هیواین کە نیشتیمانە جوانەکەمان هەمیشە پارێزراو بێت و ئێمەش و مناڵانیش دڵخۆش بین تایە. خوات لەگەڵ دووبارە پیرۆزێ بێ چاوی خوشکە بچکۆلە جوانەکە شماچەکەم هاوڕێکی تریشمان لەگەڵ بەڵام پێشی کە بڕۆینە لای هاوڕەکەی ترمان من پێویستە کە ژمارەکانتان بۆ بخوێنمەوە ژمارەکانی بەرنامەی ژیری و دیاری 0 7 460 999 یاخود 0 751 849 03 13 کێمان لەگەڵە؟ بانو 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 چۆنی بانو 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 باش مەیدانە تەوا تۆ چۆنی؟ بانو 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 منیش باشم ئەو بانو کەسێ ئەوە بانت کا بە خێرای هەمووی بەسەر یەکەوە ناوەکان بانو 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 نەخێر. کاتە من تۆزە جیاوازم بانو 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 لەکوێ لەگەڵمانای؟ سلێمانی. خۆشحاڵین چەند ساڵی؟ 11. 11 تەمەن درێژ بی. دەوەن پێش تۆ پەیوەندی پێوە کردین باسی ئەوەی کرد کە ئەمڕۆ بووکە بەفرینەی دروست کردووە تۆش دروست کرد؟ ئەوەڵا ئێمە کەم باری. کەم باری ئێمە ئەزانی ئێمە ئێستا لە دەزگای میدیای کورساتاین لە دەباشان ئینجا بەفرێکی زۆرە بارێ ئینجا بینی خۆمان بێ بینەران بڵێن چی دەستکێشم هێناوە کڵاوم هێناوە بولپێچم هێناوە دامناوە بەرنامەکە تەواو بێ بڕم شەڕە بەفرکەم زیتەڵەی هاوڕێشمە بم لەگەڵ خۆمە. چەند خۆشە. خۆزگە تۆش نزیکە بووی بهاتیتایە. خۆزگە. خۆزگە قەی ناکا من لە جیاتی تۆش یاریەکەم هەرەوە چارەسەرەکە زۆر باشە بڕۆینە لای چرخەکەمان. بەڵێ. بۆسە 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 پێشەوەی بڕۆینە لای چرخەکەمان سێ شتم پێ بڵێ کە ئەبێت بە سیفەتێک یان نمونەیەک لە بەفرە چییە؟ سێ. شێرە بەفرینە. شێرە بەفرینە دەربارەی بەفرە باشە ڕەنگی سپی ئێ ئەوە دوو چیتر؟ ئەها شتێک هەیە کە ئاوا هینەمان لە بیر شەرە تۆپاڵ. شەڕە تۆپەڵ ساردی سەرما. بەڵێ. هەر بژی چەپڵێکی بەهێز. زۆر سوپاس. بانو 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 بڕۆینە لای چرخەکەمان بانو بانو. بەڵێ. کاتە با پێکەوە لەگەڵ بانو بانو بڵێین یەک دوو سێ بانو بانو بانو. بیرکاری بیرکاریمان بۆ دەستنیشان کرا لەلایەن چەرخەکەمانەوە و با پێکەوە بان و بان و بڵێن یەک دوو سێ یەک دوو سێ سێ زاری ناتۆتە سەر ساڵ. تۆزێ کاتیەوێ ئێ بەڵێ. دوو کێویمان هەیە هەردووکی پێکەوە ئەکاتە 18 مۆزێک و کێویەکیشمان هەیە ئەکاتە 14 ئەی ئەگەر پرتەقاڵێک کەمی کەیتەوە لە مۆزەکە پێنج بکە هەرسێکی پێکەوە چەنەکە تۆزێک بیری لێکەرەوە تۆزێک کات تێی نێو ئەگەر هەردوو کێوێکە بەیەکەوە بکاتە 18 کەواتە ژمارەی کێوێکان چەنن؟ 18 دابەشی دووی کۆ. وەستا. باشە وەستام. ئێ. 32؟ ئێ. ئێ بۆستا. وەستاوین. 27؟ ژمارەیەکم پێ بڵێ خۆت لەگەڵ ئێستا لەگەڵ کێ کەوتونەتە گفتوگۆ و مناقەشاکەن پێم بڵێن چەندەکە دایکێ سڵاومان هەیە بۆ دایکت زۆر سپاس. کاتە پێکەوە ئادەی ڕێ بکەوم بزانم چەنەکات. سێرکە. ئەو دوانەی سەر هەردووکی 32 ئەکات. نا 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 بە هەڵە تێگەیشتوون سێرکە. دوو کێوێکە هەردووکی بەیەکەوە ئێمە نووسیمانە کە چەنەکە 18 ئەکا واتە ژمارەی یەک کێوی 18 دابەشی دووی کە چەنەکە چەند کەڕە دوو ئەکات 18 نۆ. نۆ ئێ. بەڵێ. ئێ ئێ ژمارە نۆکە ئەگەر بێت و لەگەڵ چەنا کۆی کەیتەوە ئەکاتە 14. ئێ بەڵێ. پێنج. ئێ ئیسە زانیمان ژمارەی مۆزەکەمان پێنجە ژمارەی کێوێکەمان نۆیە. نۆیە. وانە ئێ ئینجا پرتەقاڵەکەمان چەنە ئەگەر بێت و ژمارە پێنج دەرکەین ژمارە چەند دەرکەین لە پێنج ئەکاتە پێنج؟ پرتەقاڵەکە بۆی کە بیدۆزیتەوە ژمارە چەنە ئەبێ چەند بێ ژمارەکەی کە پێنجی لێ دەرکەین ئەکاتە پێنج. ئەگە بگاتە پێنج بۆستا مۆزەکە خۆی پێنجە ژمارەکەشی کە بۆمان دەرەچێ پێنجە کاتە ئەبێ پرتەقاڵەکە چەند بێ ئاسانە تۆزێ بیری لێکەرەوە زۆر ئاسان. ئێوە. بۆستا. بۆم ڕوونەکەیتەوە؟ سێرکە پرتەقاڵ و مۆزەکە کەمکردنەوەیە کۆکردنەوە نییە کەمکردنەوەیە ئێ ئەگەر بێت و من ژمارە سێم هەبێت باشە دوایی لەم لا ئەکاتە ژمارە دوو کەواتە من ژمارە پێنجمە بۆ بۆی کە بکاتە دوو تێگەی لێم سێرکە. بەڵێ. نمونەکەی با خۆی بۆ مۆزەکە پێنجە پرتەقاڵەکە چەنە کە پێنجەکەمان لێ دەرکردووە کردێتە پێنج ژمارە ژمارەکە دوو پیتە. ژمارەکە دوو پیتە پیتی یەکەمی د چییە؟ د چەند؟ نا د د بان و بان و د دوو بەڵێ بەڵێ دوو دووی چی نا دا دا ژمارە دوو کوا دەریکەی لە پێنج ژمارەی بچووکتر ناکاتە باشە کاتت نەما کۆتا ژمارەمان پێ بڵێ کە هەردووکی نۆکە و پێنجەکە و ژمارەی پرتەقاڵەکە کۆکەیتەوە کاتە چەند؟ باشە بۆستا. باشە وەستاوین بان و بان و خێراکە بان و. نۆکەوتیەکە. ژمارە ئەوە تا نووسراوە ژمارەی کێوێکە ژمارەی مۆزەکە ژمارەی پرتەقاڵەکە کێوێکە و مۆزەکە یارمەتی مای پرتەقاڵەکەش پێم وتی کۆی گشتی چەنەکات باشە بۆستا. دا هەشت 37 بەڵێ. 37 کەواتە بەداخەوە باشە نۆ و پێنج لەگەڵ ژمارەیەکی کەمایە بانو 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 ئەزانم کە ئیسا ئەمان بینیت هیچ گوێی مێرێ ئەتوانی ڕۆژێکی کە پەیوەندیمان پێ بکەیت و ئێمەش دیاری پێشکەشکەین بانو بانو بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژێک لە ساعت چوار بۆ پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 077 460 99 یاخود 0751 849 03 13. لیدا لیدا چۆنی؟ یاخوا باش بی دەنگی تەلەفیزیۆنەکەت کز کە گوێم لە خۆمە. لە ماڵی لیدا تازە ژمارەکانە خوێنم. لیدا دەنگی تەلەفیزیۆنەکەت کز کە. زۆر سپاس. یاخوا لیدیا. لیدا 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 چۆنی؟ باشی. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ قەڵادزێ. قەڵادزێ زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ نۆ. ئۆه نۆ تەمەن درێژ بی گۆرانیەکی خۆش بەسەرهاتێکی خۆشی ئەمڕۆ شتێک هەیە بۆمان باس کەی؟ چی هەیە؟ ئادەی چی هەیە بۆمان باس کە؟ لیدا؟ شعرێکی دەڵێم. شعرێکی دەڵێ فەرموو. هاوڕێی باش هاوڕێی باش زۆر پێویستە، دڵسۆز و خاوەنەتە لە کاتی تەنگانەدا بۆ خوشک و برا و کەسە هەرچییەکت پێویست بێ خێرا هاوکارت دەبێ، بۆیە منیش بە وەفام بۆ گشت هاوڕێکانم بۆ گشت هاوڕێکانم وام. واو زۆر خۆش بوو. هاوڕێی باشە هەیە تۆش؟ بەڵێ. چەند هاوڕێی باشە هەیە؟ زۆر. باشترین هاوڕێت ناوی چییە؟ ئیلینا. ئاه چی پێڵی لێرەوە؟ خۆشم دەوێی. ئاه ئێمەش خۆشمانەوێ. ئەی پێم بڵێ بۆچی زۆر باشە؟ دەڵێی چی؟ ئەڵێم بۆچی زۆر باشە ناوت ناوە باشترین هاوڕێ؟ چی بۆ کردووی چۆنە لەگەڵتا؟ یارمەتیم دەدات. یارمەتیت دەدا لە چیە؟ لە قوتابخانە هاوڕێکی باشتە و یارمەتیتە مەبەستی دەوەیە؟ ئەڵێ منیش پێم خۆشە کە هاوڕێی باشی هەیە منیش یەک دنیا هاوڕێی باشم هەیە ئێستا لێرە سێ هاوڕێی باشم لێرە ئەوە کاک سۆران کاک تاریق کاک ڕێباز ناوەکان هەڵە نەبوو لێرە ئێمەش یەک دنیا هاوڕێی باشمانە ئێمەش خێزانێکی گەورەین بەیوام کە هەمیشە لەش ساغ بن هاوڕێکان دڵخۆش بن و بۆ بۆنێشەوە ئەڕۆینە لای چرخەکەمان چرخەکە خێرا خێرا چرخ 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 ئەوە کۆ چرخ فریان نەکەوتن ئاه جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو یەک دوو سێ وەرە جیاوازی وێنەکان وەرە سەر شاشە هاتە سەر شاشە و پێنج جیاوازیمان پێ بڵێ وێنەکەمان گەورە بووە و بە خێرایی پێ باش بە خێرایی پێنج جیاوازیمان پێ بڵێ لە بەرەی کاتمان زۆر کەم ماوە ئیترە ڕۆینەوە خێرا خێرا پەپولەکە پەپولەکەمان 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 یەک ئەو من هاوکاریم کردی ئەوە یەک ئێ چیتر پەپولەکەمان یەک چیتر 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 خێرا سەری سەری سەگەکان کە دانی سەگەکەی دوو. دانی سەگەکە دوو. چاوەکانی مناڵەکە چیەتی؟ چاوەکانی مناڵەکەی شینە یەکیان سێ. ئەوە سێ. دوانت ماوە دوانت ماوە دوانت ماوە دوانت ماوە خێرا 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 خێرا. سەری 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 گوڵەکان کە ئەدەی هەستەکەم خێل بوومەوە سێرم کرد بۆس خێرا بۆستە دوو جیاوازیمان ماوە. گوڵەکە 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 گوڵەکەی چیانە وەڵا دۆزیمەوە گوڵەکە سێری بەردەمی کوڕەکەکە. بەردەمی گوڵەکە بەردەمی بەردەمی کوڕەکە گوڵێکی زیاتری لێ ئەوە چۆن؟ بەردەمی کوڕەکە گوڵێکی لێ نییە. ئافەرم تۆش هەمان شتوت هەر بژیت چوار چوار و ئێمە ئەتکەین بە براوە لە بڕۆی کە توانیت بە خێرایی چوار جیاوازیمان بۆ بدۆزیتەوە ئێمە ئەتکەین بە براوە خوات لەگەڵ و پیرۆز بێ چۆپڵێکی بەهێز. پیرۆزە هاوڕێ جوانەکەم بەڕاستی زۆر خێرا بووی زۆر بەتوانا بووی لە دوای وچانێکی زۆر کورت ئەگەڕێمە بۆلاتان. تۆکیۆ. خۆزگە بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و خۆزگەم بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و ئەزان چی لاتوە؟ سپی سپیە و سپی بووە و پڕ لە بەفری ئاسمانە و خۆزگە بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و سپی سپیە و سپی بووە پڕ لە بەفری ئاسمانە و ئەخەوم تەک و دایکم ئەڵێ هەستە بەیانە و جلەکانم ئەپۆشم ئەڕۆم بۆ خلیسکانە و جلەکانم ئەپۆشم ئەڕۆم بۆ خلیسکانە و. بەڕاستی ئەم گۆرانی خلیسکانە یەکێکە لە جوانترین یادگارەکانی کورسات کە بۆ مناڵان ساڵی 2000 و هەڵە نەبم شەش بوو هەش بوو تۆمار کراوە لە یوتوبەکەمان کورسات Kids ئەتوانن سێری کلیپەکەی کەن گوێ لە گۆرانێکە گرن لەبەری کەن وەکو من یان ئەمڕۆ چێژی لێ ببینن لەگەڵ بەفرەکە بیخەنە سەر گۆرانی خلیسکانە خۆزگە بەخۆم کە ئەم شەو کۆڵانەکەمان جوانە و سپی سپیە و سپی بووە ئەنج ڕەنگی سپی زۆر زۆر جوانیشە. ئازیزانی من لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن هەر ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 460 99 یاخود 0 یاخود 0 751 849 03 خۆزگەم بەخۆم 03 و 13 ئەوەتان بیر نەچێ. دوای نەنووسن خۆزگە بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و سپی سپیە و سپی بووە پڕ لە بەفری ئاسمانە. خۆ بیرتان ماوە یوتوبەکەم بۆ خوێندنەوە ئێستا بیرتان ماوە نیە؟ کورسات Kids ئەتوانن بینەری بن. کورسات Kids. کورسات Kids بەڵێ ئەنجا ئازیزانی من زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ هاوڕێکمان لەگەڵایە ئەگەر کاک سۆران و جەماعەتی کۆنتڕۆڵ هاوکارم کە نا بۆسن ناچمەوێ هەمن نەر لێرە ئەبم تۆ بۆسن با قسەکەم تەواوکەم ئەزانم بۆچی لە برۆی خۆمە شارمۆ خۆمە شارمۆ کاکە خۆمە شارمۆ کێمان لەگەڵە و من خۆمە شارمۆ کێمان لەگەڵە کێمان لەگەڵە درود درود ئێوارە باش ئێوارە باش من خەوتبووم تۆ کێی ناوم درود تۆ ناو درودە ئەی بۆچی پەیوەندیت کردووە بە منەوە حەزم لە بەرنامەکەتە. حەز لە جا خۆ من لە ماڵەوە خەوتووم. تۆ سەیری بەرنامەکەمان ئەکەی؟ بەڵێ. بەڕاستە؟ سەیری بەرنامەکەمان ئەکەیت؟ هەموو ڕۆژێ؟ ئەوە هەستام لە خەو. تێرخەوم. لە خەو هەستاوم ئێستا جلم گۆڕیوە بۆ بەرنامەی ژیری و دیاری ئنجا ئەیکەین ئێستا پاشی بەرنامە و دڵخۆشی و یاری و دیاری جگە لەوە دڵم زۆر خۆشە ئێستا بووم بە شاعیر جگە لەوە دڵم زۆر خۆشە ئێستا. بۆچی ئەوە چی بوو؟ بە دڵتان نەبوو گۆرانیەکە؟ یەی زۆر سپاس یەک جایەکە گۆرانی ناڵم بۆ جەماعەتی کۆنترۆڵ مادەم وا درۆت ئەوە لەبەر تۆ هاتمەوە خۆم شارد بۆ ڕاستی نەخەوتە بووم لە ماڵ شەوە ئەنجا دروت پێم بڵێ لە کۆ لەگەڵمانای؟ لە سلەیمانی. لە سلەیمانی و چەند ساڵی؟ حەوتم. حەوت ساڵی و دڵخۆشی؟ زۆر دڵخۆشم. زۆر دڵخۆشی لەگەڵ ئەم سەرمایە چۆنی ئەزانی ئەمڕۆ بەفرباری؟ بەڵێ. جا من گۆرانیەکم وت گوێت لێ بوو خلیسکانە؟ بەڵێ. وتم خۆزگەم بە خۆم کە ئەمشەو لە برۆی زۆربەی مناڵانی هاوڕێم زۆر حەزیان لە بەفر و سەرمایە تۆش وایت؟ تۆش بە هەمان شێوەی؟ بەڵێ. بەڵێ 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 بڕۆینە لای چرخەکەمان؟ بەڵێ. بەڵێ با بڕۆینە لای چەرخەکەمان پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دوو سێ. بەڕاستی دەنگی می ئەڕۆین لای پۆلەکان درود لە پۆلی چەنی؟ دوو. دوو. ژمارە چەند و چەنە کاتە دوو؟ یەک و یەک. ئەی ژمارە چەند لێی دەرکەی ئەکاتە دوو ژمارە چەند و چەند لە یەکتری دەرکەی ئەکاتە دوو؟ یەک لە دوو. یەک لە دوو؟ نا ژمارە چەن و چەن لە یەکتری دەرکەی ئەکاتە دوو ئیستە ژمارە یەک و یەک وتی پێکەوە کۆی کەیتەوە ئەکاتە دوو ئەی ژمارە چوار ئەگەر دووی لێ دەرکەی ئەکاتە چەند؟ دوو. دوو هەر بژیت ئەی ژمارە پێنج ئەگەر سێی لێ دەرکەی ئەکاتە چەند؟ دوو. هەر بژیت. ئینجا با بڕۆین لای بۆکسی ژمارە دوو. یەک دوو. دوو سێ. دوو سێ. پرسیاری یەکەممان دەربارەی بۆقە بۆق. تۆ بۆقت بینیوە؟ بەڵێ. لە کوێ بینیوتە؟ لە ئاو. زۆر باشە پرسیارەکەمان دەربارەی بۆقە بۆت خوێنمەوە؟ بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. بۆق لە سەرەتای تەمەنی چی بووە؟ پێش ئەوەی ببێ بە بۆق چییە؟ بۆقی بچووکە. یاخود سەرەمێکوتەیە یاخود بێچووە. سەرەمێکوتە. دڵنیایت؟ بەڵێ. بێچوو نییە؟ نا. بێچووە بەس پێڵن سەرەمێکتە. کەواتە یەک چەپڵەی بەهێز. هەر بژی. هەر بژی. هەر بژیت هەر بژیت هەر بژیت و هەر بژیت گۆرانی خلیسکانە ئەڵێمەوە لە برۆی زۆر زۆر یادگاری بێ لەگەڵ ئەو گۆرانیە زۆر دڵخۆشە بەم پێی پێم بڵێن یەک سێ باشە خۆزگەم بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و سپی سپیە و سپی بووەوە و پڕ لە بەفری ئاسمانە و خۆزگەم بەخۆم کە ئەمشەو کۆڵانەکەمان جوانە و سپی سپیە و سپی بووە پڕ لە بەفری ئاسمانە و ڕۆیدا ڕۆیدا. سپاس. ئەلو ئەلو. ئەلو. ئەلو ڕۆیدە چۆنی؟ باشی. یاخوا باش بی من زۆر باشم لە نوێ گۆرانەکە هاتم بۆ لای تۆ لە برۆی کەوتیان دەمێکە لەسەر خەتی چەند سەعاتە بێت؟ سەعاتێک نابێت. ڕۆیدا پێشتریش پەیوەندیت پێوە کردبووین پەیوەندیەکەت پچڕا بوو نەتوانی بوو لەگەڵمانا بمێنیتەوە ڕاستە؟ بەڵێ. کەواتە خۆشحاڵین ئەمڕۆ ئێستا دووبارە بینەران خۆشەویستان ئازیزان ڕۆیدا پەیوەندی پێوە کردوینەتەوە یەک چەپڵەی بەهێز بۆ ڕۆیدا یەک چەپڵە. زۆر سوپاست دەکەم. ڕۆیدا بەڵێ. پێش ئەوەی پەیوەندیەکەت بچڕێتەوە با بڕۆینە لای چەرخەکەمان ئینجا لە ڕێگا پێم بڵێ چەند ساڵی لە کوێوە پەیوەندیت پێوە کردووین؟ 11 ساڵم لە هەولێرەوە پەیوەندیم بە ئێوە کردووە. لە پایتەختەوە شاری قەڵا و منارە زۆر خۆشحاڵین ڕۆیدا یەک دنیا هاوڕێیانی شارەکەی خۆشەویستی هەولێرم خۆشەوێ. بەخوا بە هاوڕێکانە بڵێ بڵێ دادە تەوار ئێوەی زۆر خۆشە باشە؟ باشە من بە هاوڕێ خۆشم وتووە سەیری ئێوە بکەن و پەیوەندیتان پێوە بکەن. ئاه چەند بینەرێکی دڵسۆزی بەرنامەی ژیری و دیاریت بە هیوای بەختێکی باش بە هیواین کە براوە بی بۆ ئەوەی کە دیارەیەکی جوانت بۆ بنێرین بۆ پایتەخت باشە؟ باشە. کەواتە با پێکەوە بڵێین یەک دوو سێ. پیرۆزە پیرۆزە کەیسە ئەیبەیتەوە و چونکە ئەڕۆینە لای بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان ئە ڕۆیدا ژمارەکەم پێ بڵێ. سێ. سێ ژمارە سێ من ناتوانم ژمارە سێکەمەوە ئەزانی بۆ؟ بەڵێ. چونکە خۆشم نازانم با بیکەینەوە یەک دوو سێ سێ و ژمارە سێ ئا ئەوەی نییە ئەوم بینیوە لە شوێنێک ئەو لە کوێ بینی بووم؟ ئا لە بەرنامەکەی خۆما بینی بووم تۆزە لەمە و پێشماڵە پەیوەندی پێوە کردین هەر ئەمەی بۆ دەرچوو بیرم کەوتەوە دەی مادەم وایە. لە من نەکراوەتەوە. با با هاوڕێیەکمان پەیوەندی پێوە کردین وتی لە خوشکە بچکۆلەکەم ئەچێ جوچکێکی بچکۆلانەیە لەبەرئەوەی خوشکە بچکۆلەکەی تەمەنی شەش مانگ بوو. تەمەن درێژ بێت دووبارە ئینجا بۆ ئەومان کردبۆوە ئینجا نازان بیرم مابێ بیرتە بیر بیرە نییە ڕاست بە ڕاستگۆ بە لەگەڵمان بۆش دایم بیگۆڕین نەیگۆڕین بۆ سێ خولەک. بۆ سێ خولەک با بیری دەکاتەوە کەواتە با دایخەینەوە هاوڕانی کۆنترۆڵ ڵێن کردوومانەتەوە لە بڕی کە قانونی بەرنامەکەمان بۆ شێوەیە یاسای بەرنامەکەمان بۆ شێوەیە کە ئەگەر بۆکسێکمان کردبێتەوە نایکەینەوە دووبارە کەواتە واز لە ژمارە چوار و سێ ئەهێنین چونکە هەردووکی ڕوونە لەلات و بۆ تۆ زۆر باشە دوو بۆکسمان بۆ کەم کردویتەوە ژمارەیەکی کەمان پێ بڵێ ئێ ژمارە چەند؟ هەشت. هەشت. ئەم، ژمارەیەکی تر. ژمارەیەکی تر. یەک خولەک. حەزم لێ حەزەکەم. ژمارەیەکی تر. یا دوو. بڵێم ژمارەیەکی تر. یەک دوو سێ هەستەکەم گوڵەکەی تیا گوڵەکەی تیا پێشەوەی سەیریکەم گوڵەکەی تیا بابی بەم بۆ خۆم باد چی تیایە؟ گوڵەکە و خوا حافیز گوڵەکەی تایە ئینجا ئەم گوڵە لە بۆکسێکی ترمانا هەیە ئێستێ ڕوونە لەلات کە ژمارە چوار و سێ نییە ژمارە چەند لە خوارەوە بگەڕێ بۆی. شەش. من بینەران ئەزانن خۆم چۆنە بینم من وام تخواوە نییە ژمارە شەش. ژمارە شەش بۆچی وتت ژمارە شەش کێ وتی بڵێ ژمارە شەش چۆن زانیت کە بڵێ ژمارە شەش؟ خوشکم. خوشکەکەت ناوی چییە؟ زەینەب. ناوی چییە؟ زەینەب. زەینەب زەینەب دەست خۆش بێ زۆر سپاس کە ژمارە شەش بۆ هەڵبژاردین لەبەر ئەوەی خوشکەکەی تۆ براوە بوو. لەبەر تۆ من براوە بوو. لەبەر من بر... واو لەبەر من براوە بوو چەپڵێکی بێز بۆ منیش قوربانە بم پیرۆز بێ هاوڕێ جوانەکەم. خوا لەگەڵ. کێ منتان لەگەڵە؟ جوانم؟ چاوتان جوانم زۆر سپاستان دەکەم. پەیوەندەکە ناوی جوانیە؟ باشە دەیم جوانی؟ بەڵێ. جوانی چۆنی؟ باشم. جوانی؟ تۆش جوانی؟ بەڵێ. ئەبێ چەند جوان بی وا خێزانەکەت ناویان ناوی جوانی ماشەڵاو لێ بێ یاخوا. باش. بۆ خوایە جەماعەتی کۆنترۆڵ کە وتیان جوانی وامزانی وامزانی بە منە ئەڵێم بەس خۆی ڕاستی من هەموو ڕۆژێک ئەچمە بەردەم ئاوێنە خۆم بە خۆم ئەڵێم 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 سەکەن ئەزان چیەکەم ئاوا چمە بەردەم ئاوێنە سەی ئاوێنەکە ئەکەم ئەڵێم ماشەڵا ماشەڵا تەوار تۆ بۆنە جوانی من خۆشم بە خۆم ئەڵێم تۆش بە خۆت ئەڵێی بەڵێ. پێویستە خۆمان مرۆڤەکان پێش هەموو کەس لە چاوی خۆمانەوە جوان بین قەدری خۆمان بزانین ئیسە بۆ نمونە ئەگەر خۆمان خۆش بوێ نانێکی باشە خۆین ئەگەر خۆمان خۆش بوێت بە باشی ئەخەوین ڕاستە؟ بەڵێ بەڵێ. بەڵێ. زۆر باشە. بڕۆین لای چەرخەکەمان؟ بەڵێ. کاتە با بڕۆینە لای چەرخەکەمان لەگەڵ جوانیە جوانی لە کوێ لەگەڵمانا بووی؟ سلێمانی. سلێمانی چەند ساڵ بووی؟ حەوت. تەمەنی جوانی حەوت ساڵە ئیشەڵا تەمەن درێژ بی و لەگەڵ جوانەکە تا گەورە بی با پێکەوە بڵێن یاک دوو سێ. سێ. جوانی جیاوازی وێنەکانی بۆ دەرچوو بە دڵتە؟ بەڵێ. زۆر باشە منیش بە دڵمە و ئەڕۆینە لای لە پۆلەکانە. حەزت لە پۆلەکانە لە پۆلی چەند بووی؟ وەڵا ڕۆشتوینەتە لای قەی ناکە قەی ناکە ڕۆژێکی کە پەیوەندیمان پێوە بکە ئەمەش زۆر ئاسان و خۆش و چێژ بەخشە کەواتە وێنەکەمان بۆ گەورەکەن با پێکەوە بڵێین یەک دوو سێ و وێنەکەمان بۆ گەورەکەن زۆر باشە دەست خۆش دیارە نهاتووە. وەڵا لای من هاتوو یەک دوو سێ با دەست پێ بکەین پێنج جیاوازیمان پێ بڵێ. مشکەکە پەنیرەکەی لە دەستدا نییە. های لەو مشکە بیری چووەوە یەک. قژی زەڕافەکەش. ئەوە دوو ئا چەند ئاسانە. قژی ئاسکەکەش. ئەوە سێ. چەند بە جوانی جوانی سێری وێنەکانەکە. جوانی جوانی دوو جیاوازیت ماوە بە جوانی. یارمەتیم بە. بەسەر چاو. کەروێشکەکە. سێری درەختەکە. سێری چاوی کەروێشکەکە بکە. ئەوە چوار. چاوی کەروێشکەکە لێرە شینە لەسەرەوە قاوەییە. ئێ کامە درەختەکە. تۆ کام درەختە ئەڵێی تخوا؟ ئەوەی کە لای فیلەکەوەیە. زۆر باشە ئەوەی لای فیلەکە هەر بژیت پێ. کۆتاییمان هێنا بە پەیوەندی هاوڕێکانم. ئەوانەی کە ئەمڕۆ لەگەڵمانە بوون. هاوڕێیەکی کەمان وەرەگرین ئەی من کۆتایم باشە محەممەدمان لەگەڵایە کۆتا پەیوەندیمان زۆر بەپەلە ئەلو محەممەد چۆنی باشی لەکوێ لەگەڵمان سلام. سلام. سلام محەممەد چۆنی دڵمان نەهات کەوا بەجێت بێڵین بۆیە تۆشمان وەرگر وەکو کۆتا هاوڕێمە زۆر سپاس. قوربانە بم چەند ساڵی و لەکوێ لەگەڵمانای؟ ئەمە لە سەرچاوە. پێنج ساڵم. ئای پێنج ساڵە دایکە گیان با بڕۆینە لای چرخەکەم. ئای لە کوێ لەگەڵمانای؟ سەرچاوە. زۆر خۆشحاڵین کەواتە باش بوو کە پەیوەندی محەممەدتان cancel نەکردەوە لەبەر پێنج ساڵە دوایی دڵی ئەشکالێمان با بڵێن یەک دوو سێ هەر بژیت. جیاوازی وێنەکان دووبارە بە خێرایی وێنەیەکمان بەنێ. کاتە محەممەد با پێکەوە بڵێن یەک دوو سێ واو زۆر ئاسانە وێنەکەمان وێنەکەمان بۆ گەورەکەن تکایە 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 ئێ دەست خۆش پێنج. ئێستا وێنەکە لە لای تۆ ژێت. ئەیبینی؟ بەڵێ. ئێ. لە ڕەزازە لە ئەم قاوەیە. یەک. تەختەکیان سوورە تەختەکیان کەویە. دوو. ئێ. ئێ. باشە. ئەو ڕوومەتی پۆڵاییە ئەو ڕوومەتی سوورە. ئەوە جۆی پێوەیە ئەوە جۆی پێوە نییە. چوار. باشە یەک جیاوازیت ماوە و ئەویان شاخیە شاخیە نییە. تۆ زۆر ژیری هەر بژیت. چەندی هەگەکەی وەرگرت؟ خوات لەگەڵ محەممەد گیان. کاتمان تەواو بوو زۆر زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی هەموو هاوڕێکانم زۆر زۆرم خۆشەوێن بە هیوام کە لەش ساغ و تەندروست باش بن تا بەرنامەیەکی تر من بەخواتان ئەسپێرم.